لەم هەفتەیە چیم بینی؟ زۆر فلم و زنجیرە، ئەڵقەی 21ەم، گەڕامەوە، بەخێرهاتنەوەشم بکەن توندتر لە جاران، ڕێی خۆشم ڕاشکاوانەتر باشتر لە جاران دەردەبڕم، بەدڵتانە سەرچاوم خۆشم دەوێن، بەدڵیشت نییە هەر تۆم خۆش دەوێ. کۆتا ئەڵقەی وەرزی سێیەمی House of the Dragon م بینی و بەڕاستی کۆتاییەکەی زۆر خراپ بوو، نە پڕی کردم، نە مانایهکی گەورەی جێهێشت، وا خۆدزینەوەیەکی گەورە بوو بۆ چیڕۆکێک کە دەزانم وەرزێکی گەورەی ماوە هێشتا، تۆنێ چیڕۆکیش دەستکاری کراوە لە چاو کتێبەکان ئەوانەی خوێندوومەتەوە، بەڵام HBO ناڵێم هەمووی وێران کردووە، زۆرینەی بێ مانا کردووە. جارێ ئەو شوێنە پیسە، هارنهۆڵ، لە وەرزی یەکەم و دووەم کەم نیشان دەدرا، سەرنجڕاکێش بوو، شوێنێک جادووی لێیە، نهێنی لێیە، جادووگەرێکی سەرنجڕاکێشی لێ بوو، بەڵام لەم وەرزە بوو بە شوێنی پاڵدانەوە و سەخیفترکردنی ئەو کارەکتەرانەی سەردانی ئەو شوێنەیان دەکرد. باشترین شتی ئەم وەرزە بە بڕوای من ئەیگۆن بوو، دوای سووتانی، دوای لەدەستدانی dragon ەکەی، بەڕاستی زیندووبوونەوە و مانەوە لە ژیان و ڕکابەریکردنی هەموو ئاڵنگارییەکان لە کارەکتەرێکی هیچ بەلامەوە زۆر پێشکەوت، وای لێهات لە بەربەری کۆتایی کەیفم پێی دەهات، دەموت بەڕاستی ناهەقیت بەرامبەر کراوە، کەچی ئەویش لە کۆتاییەکەی لە جیاتی پێدانی دیمەنێکی نازدار لەگەڵ برایەک کارەکتەرە هیچە بێ حیواڕە بێ ئیشەکەی کە نوسەری زنجیرەکە نازانم لۆ وایان لێ کرد نازانم چی لێیە کاری ئەیمۆند هەوڵی کوشتن ڕزگار کردن لەلایەن جادوگەر هەوڵی کوشتن ڕزگار کردن لەلایەن جادوگەرەکە بوو لە کۆڵ خۆکردنەوەیەکی بێ قیمەت کردنی کارەکتەرەکە بوو هەر شێخم لێی نەما کۆڵ what the F لۆ ئەوەندە گرنگی پێ دەدەن هەر لە سەرەتاوە کارەکتەرێکی هیچ بوو کۆتاییەکەشی هەر هیچ بوو بەلاش ئەو هەمە خولەکە نازدارەیان لەم زنجیرە نازدارە پێ کوشت ئاڵسن نازانم چی کرد و هیچ ڕووبەڕووبوونەوەیەکی لەگەڵ ڕنێرا و کچەکەی و کوڕەکانی بە بێهێزی پیشان درا. هێزەکەی نەما، دانایی و جوانیەکەی و قسە تیژەکانی کەم کرانەوە. ڕێینا دەکرا زۆر زیاتری بۆ کرابا. لاریس هەر پیسترین مەخلوق و هیچترین چیڕۆک بوو، بەڵام ئەو لانستەرە بەڕاستی ڕێزێکی گەورەم لە بۆی هەیە کە لەگەڵ پاشای خۆی وەستا تا دوا چرکە، کەچی ئەویش لە کۆتایەکەی هەر لە بیریان کرد، نازانم چی بەسەر هات. ڕنێرا تۆزێ دوودڵم لێی، بە لایەک تێدەگەم بە هێواشی شێت دەبێ بۆ بوونە شاژن و بەڕێوەبردنی وڵات و مەملەکەت شتێکی وا ئاسان نییە، لەوانەیە بێکجاری مێشک لەدەستدا بەتایبەتیش ئەو خوێنەی ئەو تێیدایە، بەڵام حەنانەکەی لە چیڕۆکی کتێبەکە هەیە لێرە نەمبینی، زیاتر کردیانە شاژنێکی خوێنسارد و نیمچە شێتی لێزبیەن کە وای دەزانم ئێما دارسی وەکو خانماکتەرەکە خۆی لێزبیەنە بەڵام لۆ دەبی تێیدابی هەرچەندە لە گەیەکە هەر باشترە پیشانی بدەن بەس دەکرا نەکرابا دەی من نازدارە پێشتر نازدار بوو لەم وەرزەش هەرچەندی ویستیان لە کەسایەتی بدەن لەلایەن نووسەرانی زنجیرەکە بە ئەنقەست تاوەکو ڕنێرا وەکو چونکە ئافرەتە بەڵام نواندنەکەی مات سمت بەڕاستی جێگەی ڕێزە تا دوا چرکە سەلماندی باشترین چیڕۆکی لە House of the Dragon هەیە و باشترینی پێشکەش کردووە دەتەوێت ببینی هەنگاوی دواتر چییە و دەتەوێت ببینی قسەی دواتر چی دەکات ئەوەندە بەهێزە کارەکتەرەکەی وەکو زنجیرەکەش بەگشتی یەکەم ئەڵقەی زۆر بە ناوازەی دەستی پێکرد شەڕی ناو ئاوەکە بەڕاستی زۆر cinematic بوو لەبیرکراویشە ئێستا هەر لەبیرم نییە چی ڕوویدا وەکو شەڕەکەی جۆن سنۆ نییە کە لە وەرزی پێنجەمی Game of Thrones بینیم بەڵام هەر باش بوو ناوەڕاستەکەشی بەڕاستی زۆر بێزارکەر بوو کات کوشتن بوو بەتایبەتی ئەو جێیە قۆڕە هارنهۆڵ کۆتاییەکەشی دەکرا زۆر زۆر باشتر بوایە بە بڕوای من چونکە هەمووی لە جێی خۆی دانرابوو بەڵام لە جیاتی وەڵامێکی پڕ پڕم بکە وای کرد بە گشتی وەرزەکەم بە گشتی بەدڵ نەبێ من نمرەی شەش لە 10 بە وەرزی سێیەمی House of the Dragon دەدەم. The Odyssey م لە سینەما بینی وە بەڕاستی چێژم لێ کرد بەڕاستی هەستم بە سینەما کردەوە بەڕاستی وای لێ کردم ئیدی مانگانە و هەفتانە بۆ فیلمی گچکەش هەر بچمەوە سینەما ئەوەی لە Odyssey نۆڵان بە دڵمە تەنیا ئەوە نییە فیلمێکی زەبەلاحی گەورەی هەمووی بە کامێرای دوو تەنی IMAX وێنەی گیراوە بەڵکو خۆشەویستی نۆڵانە بۆ چیڕۆکی Odyssey کە من خوێندوومەتەوە لەلایەن هۆمەر نووسراوە وەکو خۆی دروستی نەکردووەتەوە بەڵام حەقی بە چیڕۆکەکە بە تایبەتیش گەشتەکە داوە تەسویری نازدارە نواندن تۆپە جگە لە مات دەیمن سەلماندی بۆ ڕۆڵی پاڵەوان هەر بەخۆی و دەتوانێت فیلمێکی وا گەورە لەسەر شانی هەڵگرێ. ڕۆبەرت پاتنسن بە بڕوای من surprise ی فیلمەکەیە کە ڕۆڵێکی کەسێکی بێغیرەتی گێڕا وا خراپ ڕۆڵەکەی بەرجەستە دەکا کە حەز دەکەی ئۆدیسیەس پارچە پارچەی بکە یەکەم کاری کە دێتەوە. زۆری لەسەر ناڵێم چونکە لە ئینستاگرام بە دوور درێژی باسم کردووە بەڵام تکایە لە سینەما بیبینن چونکە من نمرەی دە لە دە بە فیلمی The Odyssey دەدەم. پێم وایە شاکارە. فیلمە نوێیەکەی Spider-Man Brand New Day م بینی و لەوانەیە باشترین چیڕۆکی Spidey بێت لە دە ساڵی ڕابردوو و ئەو قسەیەش هەروا بە ئاسانی ناکەم. هەوادارانی مارڤڵ چاوەڕێی فیلمێ بوون کە پڕ بێ لە گەشتی داهاتووی جیهانی مارڤڵ و ئاڵۆزی و پڕ کارەکتەر و هاتنی کارەکتەری جیاواز بەڵام ئەم فیلمە بۆیە بە زۆرم بەدڵە وا نەبوو. لە چەقی فیلمەکە چیڕۆکی پاڵەوانێ دەگێڕێتەوە کە تەنیایە، چیڕۆکی گەنجێکی پێگەیشتوو لەگەڵ هزر و مێشک و جەستەی خۆی لە جەنگە، بۆ ئەوەی شێت نەبێ مێشک لەدەست نەدا، لە هەمان کاتیشدا قورسی لەدەستدان، خۆشەویستی، سەنگی هەموو جیهانی لەسەر شان هەڵگرتووە، هەمووشی لە کاتێکە کە کەس نایناسێتەوە و کەسیش ئامادە نییە لە کاتی بەربوونەوەش بیگرێ. تۆم هۆڵاند لەوانەیە باشترین کاری نواندنی خۆی لە پیشەکەی لە مێژووی خۆی لەم فیلمە بەرجەستە بکا. چوارەم فیلمی Spider-Man ە، هێشتا ئەو ئاستی نوێی پیتەر پارکەری دۆزیوەتەوە لەسەر شاشە. باشە نیشانی بدات چونکە چی دیکە پیتەر پارکەری منداڵی ناو گەڕەکە بچوکەکانی مەنهاتن نییە کە لە هۆمکەمینگ بینیمان. تۆنی ستارک و دۆکتۆر سترەینج ڕابەرایەتی و باوکایەتی بۆ ناکەن ئێستا بۆتە پیاوێک لەدەستدانی بینیوە قوربانی بە خۆشەویستی و دڵەکەی داوە لەم فلمەش تۆم هۆڵاند بە ناوازەیی ئەم هەستانە بە شێوەیەکی زۆر باوەڕپێکراو پیشان دەدا جۆن بێرتنهۆڵ وەکو فرانک کاسڵ یاخود AKA The Punisher بە پیاوانە وەکو کەسایەتی خۆی بەشدارە لە هەموو دیمەنەکان لەگەڵ سپایدەرمان بێ یاخود پیتەر بێ کە دەیبینی هەم خۆشە بینینی و هەم ئاستێکی دیکەی مرۆڤایەتی و هاوڕێیەتی و پاڵەوانێتی بۆ ئەو چیڕۆکە زیاد دەکا بە بڕوای من سەیدی سینگ وەکو spoiler بەشدارە کە ناتوانم بیڵێم پێم وابوو زۆر باش بوو چیرۆکەکەی بە جوانی گێڕدرایەوە تۆزێک کورتە ڕۆڵەکەی و چەندین بابەتی بۆ فیلمەکە زیاد کرد کە من هەستم نەکرد زیاد لە پێویست بێ بەڵام ئەوەی منی وەکو gamer ێک یەکجار دڵخۆش کرد وێنەگرتنی دیمەنەکانی سپایدەرمان بوو، ئیلهامێکی گەورەیان لە ڤیدیۆ یارییەکانی سپایدەرمانی ستودیۆی ئینسۆمنیاکی پلەیستەیشن وەرگرتووە، بەتایبەتی خۆهەڵدان و swing ی سپایدەرمان بەناو باڵەخانەکان، خۆهەڵدانە سەر ئۆتۆمبێل، وەستاندنیان لە ناوەڕاستی شەقام، ڕێک لە یارییەکان وەرگیراوە، ئیلهامێکی گەورەن لەسەر ئەم فیلمە. ئەمەش یەکجار دڵی ئاودام کە video game تەنیا ئەوە نییە کە هەیە، بەڵکو ببینین چۆن کاریگەری لەسەر فیلمەکانیش کردووە. وەکو چیڕۆکیش ڕێز لە چیڕۆکی پێش خۆی وەردەگرێ بە No Way Home یشەوە کە ڕاستە فیلمەکانی ڕابردوو شتێک ڕوویدا چیڕۆکەکەی چەقبەستوو کرد بەڵام لەو فیلمە نوێیە هەم ئاماژەی پێ دەدرێ و هەم بەڕێزەوە بۆ هەواداران پیشانی دەدەن و توانیان وەڵامیش بدەنەوە و واش لێدەکەن دەڵێی چاوەڕوانی بەشی دیکە بە کە بەدڵم بوو. لەوانەیە لە سپایدەرمان دووی تۆبی مەگوایەرەوە تاوەکو ئێستا ئەوەندە چێژەم لە چیرۆکێکی نوێی سپایدەرمان وەرنەگرتبێ کە بۆ من ئاسان نییە هەواداری تۆبیمە ئەو بەراوردکارییە بۆ من زۆر ئاسان نییە بەڵام Brand New Day 100% شایانی بینینە و پێم وایە بچیتە سینەما چێژی لێ وەردەگری من نمرەی 9 لە 10 بە فیلمی سپایدەرمان Brand New Day دەدەم فیلمەکەت بینیوە یاخود نا بۆچوونت چییە لەسەری هاوڕای لەگەڵم یان نا لە comment بینوسن. کچێک لەگەڵ دوو هاوڕێی کوڕ کە یەکێکیان خۆشەویستەکەیەتی گەشتێک بە بەلەمێک بۆ ناو دەریا دەکەن لە ناوەڕاستی دەریا بۆ ئەوەی خۆڵی دایبابەی یەکێکیان بە با بکەن بەڵام بەهۆی شتێکەوە لە ناوەڕاستی دەریا گیر دەخۆن و ڕزگاربوونیش لێی لەوانەیە ئاسان نەبێت چونکە ئەم سێ هاوڕێیە بەڕاستی کێشەیان هەیە ئەمە چیڕۆکی فیلمی Harpoon ی 2019 ە لەم هەفتەیە بۆ یەکەم جار بینیم زۆر چێژم لە فیلمەکە کرد چونکە یەکسەر چوە ناو مەوزوع ماندی نەکردم و ئەوەشی دەمویست لەوەی کە کچێک و دوو کوڕ خیانەت، سێکس، ئەو فکرانەی کە بیر لێ دەکەنەوە، مانەوە لە ژیان، بێ خواردنی، بێ ئاوی، دڕندەی مرۆڤ پیشان بدەن، یەکسەر باسی کرد، پیشانی دا. چیڕۆکەشی زۆر بە جوانی لە سەرەتا تا کۆتایی گێڕایەوە و surprise یش بووم، چونکە من هیچ کام لە ئەکتەرەکان ناناسم و دەرهێنەرەکەشم نەدەناسی، پێشتریش شتی دیکەم لە کەسیان نەبینیوە، بەڵام نواندنیان زۆر زۆر باش بوو و فیلمێکی خوێناویشە بۆ سەرووی 18 ساڵانە کە من زۆرم بەدڵە چونکە من کەسێکی ئاسایی نیمە، خوێنمژ و vampire م. من نمرەی هەشت لە دە بە فیلمی Harpoon دەدەم. ئەم فیلمە لە ساڵی 1931 بڵاوکراوەتەوە، چەندین ساڵە هەڵم گرتووە، لەم هەفتەیە بۆ یەکەم جار سەیرم کرد و ئێستا تێدەگەم بۆچی پێی دەڵێن شاکار. دراکیولای 1931 فیلمێکی سادەیە، یەکەم جارە چیڕۆکی خوێنمژی دراکیولای نیو مرۆڤ و نیو شەمشەمەکوێر لە شاشەکانی هۆڵیوود بگێڕێتەوە. چیڕۆکێک منداڵێکی پێنج ساڵان تێیدەگا، لە هەمان کاتیش 80 ساڵییەک هەر چێژی لێ وەردەگرێ. چیڕۆکەشی باسی پیاوێکی عەقارات دەکا، گەشتێک بۆ کۆشکی ترانسلڤێنیا دەکا بۆ فرۆشتنی کۆشکەکە بەو پیاوە نهێنییە کە ناوی کاونت دراکیولایە. وەکو بەندەیەک دراکیولا ئەو پیاوە لای خۆی دەهێڵێتەوە. بەیەکەوە گەشت بۆ لەندەن دەکەن تاوەکو خوێنی خەڵک بخۆن، بەتایبەتیش ئافرەتێک کە لەسەر مێردکردنە. ئەم فیلمە چونکە زۆر کۆنە، نزیکەی سەد ساڵە تەمەنی، زیاتر بە شانۆیەک دەچێت لەوەی وەکو فیلم بیبینی، بەهۆی ئەوەی ئەو کاتە وێنەگرتنی فیلمەکان ئاسان نەبووە، زۆرینەی location ەکان دووبارەن، دیمەنەکان درێژن، بەڵام لێرە ئەوەندە بە ناوازەیی لەلایەن دەرهێنەری بلیمەت تۆد براونین کاری بۆ کراوە، هیچ دیمەنێکی بێ مەبەستی تێدا نییە، هیچ zoom ێکی کامێرا بێ مەبەست نییە. دەتوانم یەک کتێب شیکاری لەسەر وێنەگرتنی ئەم فیلمە لەوانەیە باس بکەم. شێوەزارە کۆنەکەی ئینگلیزییەکەی کۆنی سەدەی ڕابردوو یەکجار بە چێژە گوێی لێ ڕابگریم. ئەم فیلمە دەستپێکی زنجیرە فیلم و کاراکتەر و خراپەکارێکی گەورەیە لە هۆڵیوود کە خوێنمژە. لەم فیلمەوە سەدان بەرهەمی دیکەی خوێنمژەکان و vampire ەکان و مصاص الدماء دروست کراوە و لەوانەشە تاوەکو ئێستا کەسیان بەقەد ئەم فیلمە نەیانتوانیبی ئامانجەکەی بپێکێ. جارێ حەزی دراکیولا بۆ خوێن تەنیا غەریزەیەکی ئاژەڵی نییە، بەڵکو لە فرت و فێڵ و زمانە لووسەکەی و شێوە شیکەکەی وات لێدەکات تێبگەی بۆچی دەیەوێ خوێنی جوانترین ئافرەت بخوا، بۆچی ئەو هەڵڵایەی ناوەتەوە تەنیا بۆ ئەوەی تا هەتایە بژیێ، کە لەوانەشە لێی حاڵی بی پیاوێک بۆ سەدان ساڵ بژیێ چۆن بیر دەکاتەوە، لەوانەشە زۆر خۆش نەبێ ژیانی. من نمرەی دە لە دە بە دراکیولا دەدەم. شاکارە. گەر ڤیدیۆیەکەت بەدڵە ڵایک و follow دابگرە حەز دەکەی باسی چی دیکە بکەم لە comment بینوسە ڤیدیۆیەکە بۆ هاوڕێیەکی خۆت بنێرە هەفتانە سەیر بکە کۆمەڵێ فیلم و زنجیرەی نوێ باس دەکەم.